بەناوی خوای بەخشندە. بەڕێزان وەک ئەبینن ئەمە بەشی دەرەوەی split ە کە لە ڕاستیا split لە دوو بەش پێک هاتووە بەشێکی دەرەوە بەشێکی ناوەوە بەڵام ئێمە هێنامانە ئەم بەشەمان لە دەرەوە هێناوە لە ناوەوە ئیسفادی لێکەین و سوودی لێ وەرگین دوای چەند گۆڕانکاریە کە لە ڕاستیشا ئەمە کاتێکە بێ ئەگەر بە نوێتیش بێ هەرەتوانی بەکاری بێنی بەڵام بە نوێتی لەوانەیە کولفەیەکی زیاتر بێ بەڵام ئەمە زۆر جار ئەمانە کۆنەبن یا کۆنیش نەبن زۆر جار تێک ئەچن بە جۆرێک کە خەڵک ئەڕوا لە بازاڕ بەس مسەکەی دەفرۆشێ ئەویکەی فڕێ ئەدا بەڵام ئێمە هێناومانە سوودی لێ وەرەگرین سوودەکەشی بۆ خۆ گەرم کردنەوەیە زیاتر وەلۆ هەر ئەتوانین بۆ سارد کردنەوەش بەکاری بینین بەڵام زیاتر بۆ خۆ گەرم کردنەوە سوودی لێ ئەبینین ئەویش بۆ دوای چەند گۆڕانکاریەک کە کردومانە تیایا تەبعەن ئەم بیرۆکەیەشمان لە ڕاستیا لە دوای ئەو نەهامەتی و دەردیسەری کە لە کوردستانا هەیە لە ڕووی بێ کارەبایی لە ڕووی بێ سوتەمەنی هاتوین ئەم بیرۆکەیەمان هێناوە کە من بە دڵنیاییەوە ئەڵێم سوودێکی باش ئەبێ و وە کەفائەی split ێکی ئاسایی هەیە بۆ خۆگەرم کردنەوە کە لە ڕاستیا ئەوەتا ئێمە ئێستا ئەوە لە ماڵەوە دامان ناوە لە ژوورەوە بەکاری ئەهێنین. گۆڕانکارەکانیش بەم شێوەیەیە، ئێمە هەستاوین لە جیاتی ئەوەی غاز بەکاربێنین بۆ خۆ گەرمکردنەوە بۆ وەرگرتنی وزە، ئاومان هێناوە، ئاو دەوەران ئەکا و بەهۆی دەوەرانی ئاوی گەرمەوە ئێمە وزەی گەرمی وەرەگرین و ئیسفادەی لێ ئەکەین. کەواتە ئێمە لێرە ها لە هەردوو بۆری غازەکەوە کەوا بەکارهێنرێ ئێمە هیچ دەستکاریمان نەبوو وەک خۆی بۆریەکمان داناوە بۆ ئاوی گەرم کە دێت و بۆریەکەش ئاوی گەرم دەبا ئاوی سارد دەباتەوە بەهۆی ماتۆڕێک کە لە دەرەوە دانراوە کە کاتی کەواتە ئەم ئامێرە پێویستە ڕاستەوخۆ ببەسترێت لە گیزەری ماڵەوە بۆ بۆی سوود لە ئاوە گەرمەکەی بینێ کاتێک کە کارەبا هەیە بەڵام لە ڕاستیا ئێمە ئەبێ گیزەرەکەی کە هەمان گیزەرێک بێ کە بە کارەباش ئیش کا و بە غازیش ئیش کا چونکم خۆتان ئەزانن کارەبای نیشتیمانی زۆر جار نییە لەبەرئەوە ئاوی گەرممان نابێت لەو کاتانەی کە کارەبای نیشتیمانی نییە ئێمە توانین سوود لە غازەکە ببینین لە جیاتی سۆبەیەکی غاز بێنین لە ژوورەوە بۆن و بەرامی بێ بەسەرمانا ئەو غازە لەوێ سەرف کەین و بەهۆی ئەو غازەوە ئاوەکە گەرم ببێ و دووبارە ئێمە ئیسفادە ئەکەینەوە لە ئاوە گەرمەکە و لێرەوە وزەکەی لێ وەرەگرین. وە هەروەها ماتۆڕشتمان لابردووە هەمووی بەڵام گۆڕانکارەکان تەبعەن هەندێکی لە ناوەیە بەداخەوە ناتوانین لێرە پیشانتانی بەین چۆنێتی ئیشکردنەکەشی فکرەی ئیشکردنەکەشی بەم شێوە تەبعەن ئەمە دایەگرسێنین کە دامان گرسان وردە وردە پانکەکە دەست بە ئیشکردنەکە لێرەش دوو دوگمەمان هەیە ئەم دوو دوگمەیە تەبعەن یەکێکیان بۆ خێر بۆ تەحەکومکردن بە خێرایی پەروانەکەوەیە کە پەروانەکە ئەتوانین وردە وردە زیاد کەین کەمی کەین پێویستمان ئەگەر پێویستمان پێی بەڵام لە ڕاستیا لە دەرەجەی دوو دەرەجەی دوو دەرەجەی سێ دابنرێ کافیە بۆ ئەوەی کەوا هەوایەکی خۆش و گەرمت بداتێ و بەبێ ئەوەی ئیزعاجیش بی پێی بەبێ ئەوەی دەنگی هەبێ ئەمە دوگمەی دوار خوارەوەش بریتیە لە دوگمەی thermostat کەوا تەحەکوم بە گەرمی پلەی گەرمی ئاوەکەوە ئەکا و هەروەها ماتۆڕەکەمان لە دەرەوە بۆ دائەگرسێنێ لە هەمان کاتا واتە گەر ئێمە لە دەرەجەیەکی ئاساییا داینێین کە داماننا لە 25 بۆ نمونە 30 دەرەجە داماننا ئەو ئاوە ماتۆڕەکە دەست ئەکا بە ئیشکردن ئاوەکەمان بۆ ئەنێرێ تا دەرەجەی 30 پلە کە گەشتە 30 پلە ئۆتۆماتیکیەن ماتۆڕەکە ڕائەوەسێ و دەوەرانی ئاو ڕائەوەسێ و ئاوەکەمان ئەوەنە گەرمیەکەمان ئەوەنە ئەداتێ کە 30 پلە بێ دوای ئەوە دیسانەوە ئەگەر گەشتەوە حەدی ئەوەی سارد بوویەوە دیسانەوە ماتۆڕەکەی شکا بەم شێوەیە ئاو دەوەرانەکا بۆ ئەوەی کەوا وزە وەربگرین ئەمە لە لایەک لە لایەکی کەوە بۆ زانیاری خۆتان ئەزانن کە split هەشت ئەمپێر تا دە ئەمپێری بەردەوامی دەوێت بۆ ئەوەی کەوا ئیش بکات و گەرمی بداتێ بەڵام لە ڕاستیا ئەم ئامێرە دوای ئەو گۆڕانکاریانە تەنها نیو ئەمپێر کارەبای پێویستە بۆ ئیشکردن، کەواتە ئێمە گەر کارەبای نیشتیمانیش نەبێت بە موەلدش بێت ئێمە توانین ئیش بەمە بکەین و وە لەو لاشەوە گیزەرەکەمان گیزەری غازە کەواتە ئێمە هەر ئەتوانین ئیسفادەی لێ بکەین کاتێک کە ئەمپێر کە نیو ئەمپێر کارەبامان هەبێت و سوودێک کەواتە دوو سوودی سەرەکیمان پێ ئەگەیەنێ یەکەم کارەبایەکی زۆر کەم سەرفەکا هەم لە ڕووی کولفەشەوە هەتا ئەگەر کارەبای نیشتیمانیش تەواو باش بێ ئێمە ئەتوانین ئەمە لە جیاتی غاز و سۆبە و ئەو شتانە بەکار بهێنین چونکە یەکەم کارەبایەکی کەم سەرفەکا و دووەمیش ژینگەیەکی تەندروستمان ئەداتێ نەک وەکو بۆنی سۆبە ئەو شتانە هەبێ دووهەم لە ڕاستی ئەم پارچە خۆی فڕێ دراوە فڕێ ئەدرێ زۆر جار وەکو وتمان بەڵام ئێمە هاتوین دیسانەوە سوودی لێ وەرەگرینەوە لە بازاڕە بە 20 سی هەزارێک پەیدا ئەکرێ و دوای هەندێک مشتەقاتی کە کە ئەیکڕی و پێکی ئێنی لە ڕاستیا. ئەتوانی ئەم ئامێرەی لێ دروست کەیت و جێگای سۆبە و split ێکی ئاساییت بۆ بگرێتەوە. هیوادارین کەوا بیرۆکەکەمان سوودی هەبێ بۆ هەموو لایەک و سپاستانەکەم.